حتا زیندوو هەبێ خەل مشکی بەستوو ناخواتن. پێشتر هەمی خەڵکی دەخواتن، هیچ کێشەی نەبیگە و تەسیرش نەبیگە. بەس تازە ئی دەنگۆیە مانگی ڕەمەزان، بدایەتی مانگی ڕەمەزانەوە بەلاو بیگەوە کە ئایا ژەهراویە ئان ژەهراوی نییە. ئێمە دەفرۆشین، هیچ تەسیریش نییە کۆ بێژی خەڵک بێژێ تەسیری هەیە ئان ژەهراوی ئان شتووە. الحمدلله سوک و بازارش باشە، لە خوای بەزیاد بێت. نەخێر، الحمدلله باشە. ئێمە هاوڵاتی بەڕاستی کێشەی نییە لە خواردنی مریشک و حەز دەکەین بەرهەمی خۆماڵی زیاد بکرێت بەڕاستی، بۆ ئەوی خەڵکێک فایدە بێت، هەم ئێمەش خێر لێ دەبینین، چکۆ خێرەکە با بۆ خەڵکی خۆمان بێت، بۆ دەرەوەی وڵات بێتن، خێرەکە با بۆ خەڵکی خۆمان بێت. نەخێر، ما من وەکو هاوڵاتێک قسە دەکەم، غەلەت نانی وەکو خودان دوکانێک، خودان دوکانە من تازە ئەوە 10-12 ڕۆژگە مەسەن دوکانەکەم دانایە، ڕاستە، بەس وەکو هاوڵاتیەک حتا ئێستا ئەوە 10 ساڵە، 20 ساڵە ئەو مریشکە هەیە، کەس کێشی ئەوەی نەبووە کە تووشی ئەو حاڵەتە بێتن. مریشکی بەستوو تو نازانی کوێ تێت و چۆن سەر دەبڕێت و ئایا حەلالە ئایا حەرامە نازانی. بەس ئەوە هیچ نەبێتن لەبەر چاوتە هەر بخۆ سەر بڕی و خاوینەکەی و پێش چاوە باشترە. خواستی خەڵک زیاتر بۆ مریشکی زیندووە، حتا زیندوو هەبێ خەل مریشکی بەستوو ناخواتن.